ئێمە چوار خوێندنگارمان بەتەواوی داوامتیان ڕاگرتووە نقڵمان کردوون بۆ مەکتەبەکانی تر بەداخەوە حکومەتی عێراق دەرخستەمان بۆ ناردن و پێداویستیەکانمان بۆ ناردن تا ئەم لحظەیە جوابیان نەداوینەتەوە پێداویستیەکانیان بۆ دابین نەکردوین هیوادارین هەم حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقیش بەهانای پرۆسەی پەروەردەوە بێن لەم سنوورە چونکە خۆتە زانی زۆرترین زەختی بوومەلەرزەکە لەم سنوورە و لە سنووری دەربەنی خانە بوو کێشەیەکی زۆرمان هەیە لە قوتابخانەکانە تەمەنا ئەکەین هاوکارمان بن بۆ یەوە کێشانەمان چارەسەرکەین.